ئەفسەری زۆر باش و لێهاتوویان. منداڵەکەت پەروەردە دەکەی. ئەی منداڵێ لە ماڵەکەی خۆی یاریەک بڵاو نەکە لە کوێ بڵاوی کا؟ ڕێگەی پێ دەی؟ دەستخۆشی لە دەزگای خێرخوازی بەخشین دەکەین کە ئەمڕۆ هەستاوە بە دابەشکردنی بڕە مانگانەی بەشی بێباوکان کە خۆشبەختانە بەردەوام هەموو مانگێ پێشەوەی بگا بە کاتی خۆی پێش سەری مانگەکە بڕە یارمەتیەکە دەدا بە منداڵانی بێباوک کە مایەی خۆشبەختی و مایەی شانازیە کە کۆمەڵی دادگەری ئەم دەزگایەی هەیە و بەردەوام لە خزمەتی منداڵانی بێباوک و خوشکان و دایکانی بێ سەرپەرشتیکاری منداڵانی نازداردایە. ئەوەی کە حکومەت نایکا خۆشبەختانە کە حیزبێکی ئیسلامی بەناو کۆمەڵی دادگەری هەڵدەستێ مانگانە و بەردەوامیش کاتەکانی تریش لە خزمەتی منداڵانی بێباوکدا و لە خزمەتی ئەو دایک و خوشکاندایە کە سەرپەرشتی منداڵی یەتیم دەکەن. بەوە نیە تۆ منداڵەکەت بە دیار کەناڵێکی ڕاگرتن دابنێی یاخود ئایپیاد باوکە پەروەردە ناکرێت نەخێر تۆیەک کە دایکی دەبی بە پێشەنگی منداڵەکەت. هێمنیان و ئارام و لەسەرخۆی لە ماڵەکەیان. دیارە ئێمە وەکو دەزگای خێرخوازی بەخشین وەکو نووسینگەی عاجیەوان لە بەشی بێباوکان مانگانە موچەی بێباوکان دابەش دەکەین بەسەر منداڵانی بێباوک و ئەو مناڵانەی کە لای خۆمان تۆمارمان کردوون. سپاس بۆ خوای گەورە کە خێرخوازان بتوانن یارمەتیمان بدەن هاوکارمان بن دەتوانین منداڵی زیاتریش سوودمەند بکەین. دیارە دەزگای خێرخوازی بەخشین وەکو بەشی بێباوکان دەزگایەکە ئیش دەکات لەسەر بنەمایەکی شەرعی، بنەمایەکی کە خزمەتکردن بە خەڵکی هەژار، مناڵی بێباوک، خەڵکە خاوەن پێداویستی تایبەت، کەسانی لێقەوماو. بۆ لێرەوە داواکارم لە خەڵکی خێرخواز، خەڵکی خواپێداو، ئەوانەی کە خوای گەورە ماڵ و دارایان پێ بەخشیون، هەمیشە هاوکار و پشتیوانی ئەم جۆرە پڕۆژانە بن، بۆی بتوانین ئێمە زیاتر و زۆتر خەڵکی هەژار و نەدار و بێباوکان سوودمەند بکەین. لەم کاتانەی کە ئێستا مووچەی بێباوکان دابەش دەکەین، دەرس و دەورەیان بۆ دەکەینەوە و لە بۆنەکاندا هاوکاریان دەکەین، وەکو دابینکردنی جلوبەرگ، پێداویستی قوتابخانە، پڕۆژەکانی تر وەکو گۆشتە یان خۆراکە، هەر شتێکی تر بێ کە خێرخوازان بتوانن هاوکار من پشتیوانمان بن، ئێمە دەتوانین زیاتر و زۆتر خەڵکەکە بەسەر بکەینەوە و کەمێک لە ئێش و ئازار و مەینەتەکانیان کەم بکەینەوە. تا ئێوە ببەخشن ئەمە لە بەخشینەوە هەر بەردەوام دەبین، ماڵ بە ماڵ، شار بە شار دەگەڕێین، لە کوێ هەژارێک، نەدارێک، بێباوکێک، خاوەن پێداویستیەکی تایبەت هەبێ، بەم شێوەیە هاوکاری دەکەین و کەمێک لە ئێش و ئازار و مەینەتەکانیان کەم دەکەینەوە. خوای گەورە پاداشتی خێری هەموو لایەک بداتەوە ان شاء اللە. دەیکەن نەخێر گەر دەتەوێت خۆت پەروەردەی منداڵەکەت بکەیت ماڵەکەی خۆت بکە بە باخچەیەک بۆ منداڵەکەت بیکە بە لانکەیەکی ئا.